هەیە بابە دەنگ هەیە کە کەریم کەریم بۆ دەنگە نییە تۆ سەوتی بەرێ زۆر سێر پێسێ مەکڕن کە نییە لە سنینەوە بۆتان هاتبێ دێ سەد جارتان پێی ئەڵێین بابە ئازایی چی شتێ بکڕن کە تۆزێ نییە شتێ زیای پێ بەن با تۆزێ مەزبوط بێ تێگەی با تۆزێ تەکنەلۆجیاکەی بەقوەتر بێ پارێکی زیای پێ بابە تۆ مەچۆ پانتۆڵێ بکڕە بە بە دە پاون بیکڕە بە 500 پاون و مەزبوط بێ ئێوە ئەقڵ بە برج و شلێ مەخۆن ڕۆنی تیا نەبێ بچن دانەیە بخۆن کە ڕۆنی تیا بێ و چەور بێ لە شکار خۆم برنج خۆریش نیم با پێتان بڵێم لەوەتی ژیانم هەیە تامی برنج نازانم چییە ساوەر خۆرم زۆر بەس برنج خۆر نیم ئەوە بە ئەوەتان پێ بڵێم من بەس شلەکەی خۆم شلە شلەی فاسۆلیا خۆم ترخێنا خۆم با بمەوە سەر شعرەکە ئازار بکێشن هەتا نەوەی دوای هەناسە لەویا عەلامەی ئیستیفامە حەسەنە شێت پەلە مەکە ئەبێ پشوویەک بێ وەکو چۆن ئەیخوێنیتەوە لەبەرەوەی بێیتەوە سەر سەری دیار گریانە تا هێز و پەیمانە نەشکێنێ هەتا ڕۆژی ئەوانە ببیستی ئەوە لە کوێ بووی ببیستی تۆ جار بە جار دەرەکەویت و جار بە جار نامێڵێ ئەی نییە کاسپێری کاسپێر زۆر سەیری ئەڕۆیت و دێی بۆ دڵنیابن دێمەوە هەتا لە خەمتان دەرمێمەوە ژیان نچورکەیە تا لە هەناسە بێتەوە مەگرین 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 شیرینە با هەر پێبکەنین لەم دنیایە زۆر غەمگینی ئەم سینایە شینەمۆیە تا بێیتە سەر ئەم دنیای سایە پۆچکە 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 ئەوە پۆچکە پۆچکە ئێوە لێتان نەبێ بە شتێکی هین ئێوە زۆر شارەزای ئەوەری من زۆر ئێخەمە وشەکانەوە چونکە ئەچێتەوە سەر ئازرباینجان ئەوە ئەوانە کوردی ئازرباینجان زۆر قسەی پێەکەن هەتا لە دنیا دوور بێتەوە شینی ئاسمان دەشکێنێتەوە ڕوومەت و گریانی پێکەوە هەناسەیە تا دێتەوە بگرین لە نێو هەمانە هەتا لە ژیان ماوە. شێرزاد تۆ ئێستا لە کەیەکەوە نییە دیقەت تێم خۆ مات داوە خۆت مات داوە یەکسەریت ئەژوورەوە ڕەخنەیەک لەو بچکە بچکە و گرت دەچیت شێرزاد وا پێکەنیدە لە خۆتەوە ئاخر چونکە نیەن تێناگەن لە ئاوازی شعر چونکە مەفهومی شعر نازانن چونکە بە حەیاتی زۆر بە کەمی خۆشەویستیتان کردووە تازە تازە خەمی خۆشەویستیتانە ئێ ئێستا تێگەن لە لە شعر شعر ئەزانی چی تۆنی هەیە تۆن ئەوە نییە هەمووی نییە لەسەر ئاوازی ئافرەت بڕوا وا لەسەر شتیکە زۆر هەیە پلیکانەیە بە قادرمە چۆن سەرەکەوی ئاواییە دوای ئەوە لە ئەخیرە ئەیتەوە بە یەکەم شعرەکە جوانەکەی لە ناوەڕاستەوە ئەیتەوە بە ئەویکەیان ئاوا ئەبێ ڕێکیکەی نەکو تۆ هەر یەکسەر هەر بە یەک بنمیچ بڕوات ئەوە غەڵەتە ئەوە شعر نووسین نییە ئەو قەشمەریاتە ئەوە من ڕەخنەی لێگرم زۆر زۆر لەو شعرانە کە خەڵک ئەینووسێ هەر یەکسەر بێتە خوارەوە بە یەک بە یەک ئاواز سووک سووک پیاڕۆم دنیای هەموو مناوە مناوازان یعنی چی تێناگەن ئەوەشتان ئەوێ بۆ بکەمەوە بە کوردی لە کوردیەکەشەوە بۆ ئەو لاتر بەلای قەزا و ناحیەکان ئەڵێم مناوە لە بین مناڵ و هینایە گەنجایە لەوە چۆنە لە یەڵەی کامڵە بێت ئەوە نییە خەریکە پێگات ئەوە ئاوا لەو بینایە یعنی ئا لێوا بێ هەستکەی بە خۆشەویستی هەستکەی بە سۆز و دڵ ئا ئەلەویانەیە مناوەی پێڵێت لە ژیانی هەموومانە دنیای هەست و گریانە ژیلەمۆیە تا نەماوە هێز و هەست و گریاوە دڵکەی هەموو غەمانە شینکەی هێزی هاومیانە دنیای هەموو خەمانە هێزی پەرکە و ژیانە. ئەوە. هەڵۆ چییە خۆی تۆ؟ نان چیتان هەیە چی؟ چیتان هەیە؟ باشە بە دڵتان ئێوارەیە؟ ئەم ئێوارەیە بە دڵ ئازانم هەمووی ئیسراحەتە هەمووی پاڵی لیاوەتەوە تەواو میم ئەو ورگەیە کورد ورگی تێرکە هیچی کەی ناوێت هیچی کەی نایە بەس ورگەکەی تێر بێ ورگی لێ بڕی شەڕە فرۆشێ مناعەتی نییە دوو زەلام نەکوژێت مناعەتی نییە دوو چەقۆ نەهاوێت بەس ورگەکەی تێرکە یەکسەر وەکو میزەڵانێک چۆن ئاوانیە جوت دەرزیەکی پیاکەی یەکسەر ئاو خستە بێتەوە کام ڕۆستەمەی ڕۆستەمە ورگێ تێر کرد تەوا تەواوێتەوە خوارەوە خەمگینین بۆ یەکێتی یەکێتی نیشتیمانی ئاواتی هەموومانی هەتا بڵێین ئەمێنین مان و نەمانی یەکێتی هێزی هاوپەیمانین بۆ هێزی کوردەکانین دژی گەندەڵین چۆنە جا ئەمە هەمووی هەمووی نییە درێژەکەمەوە هەر شەوێ و تۆزێکی لێ نووسم حتا ئەبێ بە هۆنراوەیەکی زۆر پوختە و بەهێز ئەنجا ئەیە بە گۆرانی بێژێکی ئاقڵ هۆنراوەی بۆ دانێ ئەویش بیخاتە سەر سێدەیەک و پێشکەشی ئێوەیەکات ئیتر ئێوەش وەکو گوێز و ڕۆن بیخۆن لێی گوێجکەتانی لێ تێر کەن و ئیتر چیتان هەیە پاڵیشی لێ بەن و پارەشی پێ مەیەن هەر ئا ئاواکەی لە پێسێکە تا یەکسەر دایەخلیت و گوێی لێگری پێشکەشی شێکەی بە کێ بەم برادەرانەی کە گوێیان لێیە ئەی تۆ بە خۆمان ئەیفرۆشی تۆ پێمان ها وەکۆ خورماڵەکە ئەم هەموو شعر و ئاوازەی دەرکردو ئیسماعیل خورماڵی هەر هەمویان نییە قەدری نازانن لەو بازاڕەیە ئەڕوا بە جانتایەکەوەڵی دکتۆرە بڕوا بکەن ڕۆژێکیان من بینیم هەزار دۆلارم مایە وتم ها بابە بیگرە ماڵە ئاوا بێ تۆ ئەوەنە و شعر دەرکرد چاویشی لەسەر دانا جانتایەکی زلی پێ ئێستا بیکەمەوە سێ دەم نییە هەر هەمووی نییە دوو وەرەقەی تیا بوو دوو وەرەقە ئەتخوا بیکەرەوە یەک کتێبیشی تیا بووە شۆمبیلە کتێبێکیشی تیا بوو لەگەڵ دوو وەرەقە قەڵەمێکی تیا بوو لە قەڵەمێکی پیسی کۆن هەیە جافەکان وتم کۆرە بابەوە قەڵەم با بدەمێ لە سێ لاوە ئینوسێ بە شین و زەرد و سەوز و ئاوا قەڵەمە تو ئەمە قەی قەڵەمە پێتە ئەوەشم مایە با ئەوەشی با بچێتە سەر ئاوا بێت جاڵتایەکی زلیش بە بازاڕە ڕۆی چرت پرت لێ وتم بابە هەزار دۆلارێکم قسە گیرفانی وتم بابە ئەوە تاکە ئەوە بێ هەستی تو دای ئەم میلەت ئەوەن نەگبەتن ئەم هەموو شعرەمان نووسی ئەم هەموو مقالەیەمان نووسی ئیسیفادەی نەبوو لەگەڵ میلەتێ ئەم میلەتە هیچ هەلێ خوڕێ ئەم هەموو ئیزاعەیە پەخشیان بۆ بکەرەوە هەوڵیان بۆ بۆ ڕادوێ دانێ و لەسەر تەلەفۆن داینێن و ببیسی میکتەوێ بی بی سی میکتەوێ ئێ دە باشە بزانی میکتەوێ هەر بانگی خەڵکەکەی خۆ ئەو نایگاتێ نانەکە پێی ناگەی تۆ چۆن بۆ بنێرێ ڕسمی بگرم من بۆت ناخۆم خەم نەبێ وەر خواردن و شتی وا ناخۆم با پێ بڵم بڕوا بکەن نییە ئەمەنە 120 کیلۆم خواخوا من نییە وەزم بێتە خوارەوە هیچ خواردنی من نەماوە هیچ هەر شلەیە شلە شۆربایە ئاوی خی پێکەیت و تەواو بۆ نەبێن هین بم. غەمگینی هێزی هاورێ لەناو هەموو هاوێکانی ئەوە تێکم ما ئەوە لەگەڵ ئەو ئینەی شعری کیا تێکەڵ بۆ ئەو ئینە شۆتە ناو قاغزەوە ماڵی ماوە کرەمە شتێکی یاوە عینەکەم بەرێ و عینەکە خوا بە قول خۆ کەسیش نییە بماتی خێرە نابینی وڵی نیازمێ پشیلێ شتێ ڕاگرم لەم ماڵەیە هەر لەبەر ئاوایشی لێکم بەس زۆر سێر لەگەڵ ئێمە ناژین ئەو حیوانانە ئەوانە ئەو ئەجنەبیە نابینم بڕوا بکە درگایان بۆ کەن و درگای تەوالێتەکە خۆی کات و درگاکە داخا کەمەندامە چم بۆ لای نییە لەسەر پەیژینێکە دانیشتووە ئەوە ئەوەی کە دانیشە لەسەری چی پێڵێن ئەچم بۆ لای سێگەم سەگێکی ڕاگرتووە ئەڵێ گەماڵی درگاکە داخاتەوە دوای من دا ئەچێت نییە ئەیکاتەوە ئەچێت درگای تەوالێتەکە کاتەوە هەر ئەوە ئاوم بۆ نێن هەر ئەوە قاوەکە بۆ نەکا قەبریشیان بۆ درێژ کردووە کەچی ئەوانەی ئێمە ڕایەگری پشیلەیەکم ڕاگرتبوو بڕوا و قەناعەتان هەبێ دوو ئەو نەمەسەبی خۆمی هەبوو زۆر سێر بوو نازانم بە چی بوو لە کوردستانەوە ناویان چی زۆری ئەخوارد زیعا بە دەرەجەی نزومەی خوارد هەر لەوەیان نەبوو ئەمە نەی ئەخوارد ئەو نەی ئەخوارد بۆ کیسم چم کیسە نییە خواردنی پشیلە بێنم وایە زانی خۆم خۆم خۆشم خواردنیەوە ناخۆم نازانم تازاتومە تەمەڵات دایە تێمەڵاتم لاچە خستمە ناو پشتی سیارەکەمەوە بردم لە شوێنێکە فڕەمە. وتم با لەو ناوە بە خۆی بتاڵ پێ بنێتەوە باشە. کەچی ماوەیەکی پێچوو بڕواتان هەبێ هاتەوە. ئەونە منی خۆشەویست چونکە خواردنەکانی منی بە دڵ بوو هەمووی شەریکە بوو بۆ یاتبوو هەر هاتووە بە دەرگاکە. ئەم جارەیان گوێم گرت و ڕێک کردمە ناو کیسەیەکی عەلاگەوە و ڕێک بردم لە شوێنێکی چوار سەعات پێنج سەعات دوور بوو لەمنەوە هاو. ئەوە ساڵێکیشان ئاوا بوو. بڕوا و قەناعەتتان هەبێ یەعنی زۆر سەیرە من لەگەڵ تەیر و شتی وایە کۆترێکم هەبوو کۆتر نییە زۆر زۆر عەزیم بوو تەقلەبازێ بوو قاوەیی بوو بڕواتان هەبێ فرۆشتم دوای یەک هەفتەی پێ نەچوو ماڵتان ئاوابێ هاتەوە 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 بۆ لای من یعنی ئیتر حەل لەوە نەبوو تعجبیم لێ هاو هاتبوو ڕێک هاتبوو ناو کولان ماوەیەک پێ چوتم بەخوا ئەمە دیارە بیفرۆشمەوە بەیشیشکە فرۆشتمەوە فرۆشتمەوە دیسانەوە ماوەیەکی پێ چوو دیسانەوە هاتەوە کاکە بیبیسی وتم بەخوا ئەمە ماقول نییە ماقول ئەوەیە نییە من سەری بڕم و گۆشتەکەی بخۆم ژینا وازم لێ نایەنێ هەر حەیاشمە چی هەر بیفرۆشم و بێتەوە بە کەڵکی چییە مادەم وای لێ هاو لە ناوی بەرم سەری بڕم و بیخۆم لە هەموو شتێ باشترە ڕێک پاکم کرد و سەرەکەیم لێ کردو قاچەکانیم لێ کردو کردمە ناو تاوەیەک وەر بە حاڵ هەمووی نییە یەک کەوچکە چا نییە هینم پێوە کرد ڕۆنی زەیتونم پێوە کرد ئەم دیاودیوم کرد یەکسەر خواردم ئەو گۆشتانە نەرمن نەرم ئەوان زوو ئەخورن و بە دووەمیش باشە هەر بۆ جیسم باشن با پێتان بڵێم هینی گۆلک هینی کۆتر هینی پشیلە پشیلە ناڵێم هینی هین چۆلەکە چۆلەکە مەخۆن چۆلەکە خراپە هین کۆتر خۆشترە وەکو نێر و مێ هەیە نێر و مێ وەکو چۆن قەل نێری هەیە و مێ هەیە مێی زۆر خۆشە نێری نەکڕن بیخۆن نێرەکانی ناخۆشە مێکانی خۆشترە نازانن جا ئەوە ئەوە شتانە چوزانەوە بێ ئێوە ئێوە نییە زۆر سەیرن یعنی حتا بەیانی شتان پێ بوترێ نییە زۆر بە قەستی تێگەن زۆر بەهین بە زەحمەت تێگەن خونچە خونچە و بەلای ژەمی خۆماری ئەستێرەوە چۆن دەنگێکم بەلاوەیە بڕواتان هەبێ نییە با لە کاتی خۆی من ئێستا ناتوانم خۆمەوە کە ئەم خواردەوە نییە خۆی یەک قابیسکی نییە ئەم خواردەوە باشە بێ ئەوەی نییە لە خەت لابم هەر ڕێک هاوڕێک لەسەر خەتەکەش ڕۆشتم من ئاوام خواردەوە هەر دەستوری ئەوروپی وە کورد نا کورد دوو بیراخواتەوە بێ سەر یەکێ بشکێنێ با بێتان بڵێ من قەقاپ بەخواردەوە چاوم نییە ئەمن و ئیستخباراتی نابینێ ڕێک نییە دوانێکم کەپسە کرد و یەکسەر ڕۆشتمەوە بۆ شاخ هەر ئەو شەوە هەر ئەو شەوە بڕواتان نەبێت چۆتان بۆی ژێرم و ئاوا ئاوا بوو ئاوا خەباتی ئێمە ئاوا بوو نەک خەباتی وەکو ئەمانەی کە ئێستا ئەیکەن هەر قسەی زل قاچیان لێ پان کردوێتەوە نییە خۆیان ڕاخەن و قساکەن و هیچیان بابە تۆ لە ئەوروپا بی دەبڕۆرەوە کاکە ئێ بابە عەدنان عەدنان درجاری چی نەکردە تۆ بچۆ شتێ بکە هیچی بۆ ناکرێ کاکە هیچی بۆ ناکرێت دوایی سجنیش دەکەن و کاکە تەلەفونێ بکەم نییە ڕێک نییە وەستا حەسەنی ئەدە و با من دەکرێت و خاتە ناکیستێکی عەلاگەی ڕەشەوە دادەن دادەنی پانزە ڕۆژ هەر مواجەشی نییە پانزە ڕۆژ چییە خۆیت کا کاژ نییە کا نەما بۆ لادێکان ماوە چییە خۆی ئەو نانە سپیەی بۆ دێنن ئەی خۆی دو یەک سەعاتیش بمێنێتەوە ئەو نانە بازاڕەی کوردەی خوا یەک سەعات بمێنێتەوە ڕێک نییە ناخورێ دوایی باشە دەمودانیان هەمووی پوکەکەی ئیبادا بێ ئەوەتان هیت لەوە زیاتر تۆ چیەکی کاک دانیشن ڕەحات ئێوە سەیری ئەو وڵاتانەکەن اقتصاد زۆر زۆر مهمە ئەگەر هەرچ وڵاتی اقتصادی نەبوو تەواو تۆ سەیری هایتی کەن هایتی سەیری سەیری سۆمالیا کەن سەیری هەنگاریا کەن سەیری بولغاریا کەن اقتصادیان نییە کوردستان ئێستا اقتصادی ئێستا نەوتە ڕوە کاکە ئەزای چەند شەریکە بڕواتان نەبێ شەریکەی زۆر زۆر گەور خۆم بە نیازی نییە ئەو ئوتێلەم ئەوەی پێنج ئەستێرەکە بیکەمەوە بڕواتان هەبێ جوانترین نییە ئوتێلەکەمەوە لە کوردستان با پێتان بڵێم ئەو پاڵاسە خۆین فەرید و عەبدولقادر بەشێکی منە سامێکی منە جوانترین هی یەکەمەوە جوانترین ئوتێلێک ئەکەمەوە هینی پێنج ئەستێرە شەش ئەستێرە بێ با پێتان بڵێم هەر شەیەکیتە ژوورەوە نییە 600 دلارە 800 دلار جا ئێوە ناتوانن هەر بەلاشیا بڕۆن ئێوە پارەی 800 دلارتان نییە شەیە بمێنەوە هەروازان ئوتێلیشتان نەدیوە دیتانە باوەڕ ناکەم هەرچەند لێتانە کۆڵمەوە و یەم و خوێندنەوەم بە دەستەکانە هەیە سەیری دەستان ئەکەم باوەڕ ناکەم چ خۆتان نابێت لە ئوتێلی هەزار دۆلاری نەچوون ئەجا ئوتێلێکی واکەمەوە ئەمە هەمووی بۆ ئەوروپیەکان هەمووی یە نییە کاکە دێ چون بۆ ئەو ناوا گەڕێن ئیتر ئەو خەڵکە هەر هەمویان نییە. زۆر زۆر موهیم خەڵک فێری نییە گواراکەن بکەنە گوێچکەیان فێری هەموو شتێکە بن دوای ئەوە ڕێک و پێک و موحتەرەم ئەڕۆن و دێن و ئەچن چارەنووس لە چیای ڕۆحە ئەوە دیار نی خەریکی چیتەوە بۆ چییە تۆزە خەریکی چی دەنگ و باسە چۆنە سیحەت و ئەحواڵ دیار نی خەریکی چین کاکە ماوەیەکە خۆتان شاردۆتەوە خۆتان مەشارنەوە کاکە واتان هەبێ نییە یعنی نییە گەورەترین پرۆژەم بەدەستەوەیە ئاگەتان بڵێ بەڵێ بەڵێ کاک سامان نانا احتیادی خۆت چییە تۆ شەریکەی ویگایت و تەواو تۆش سامێکەکەیتە ناوە تەواو وە زەرەر ناکەی تایە کورد هەموو شتێک چی ئەکەی نییە بۆ کورد قانجازە چی ئەکەی تێگەی لە گاردن سیتی بڕوا و قەناعەتان هەبێ من ماوەیە لەمەو پێش شەریکەی سەهمێکم لێ کڕیونەتەوە خۆ چیەکەی بڕۆ مەتعەم دانێ نییە حسابی بۆ نە حساب حسابە بۆ ئەکرێ هەموو شتێکە خۆن هەموو لە هەموو شوێنەکە مێنەوە تێگەی گاردن سیتی چییە؟ ئەو پاڵاسەی کە توی بینی گاردن سیتی ئەوەتانێ شوقە نییە بە ئاسانی بە شەش وەرەقە دەستانەکەی تیا بمێنەوە مانگی زۆر زۆر سەیرە احتیادیە شەش وەرەقە هەش وەرەقە وەرەقەیە ئیتر خۆمە خۆ دۆلار نەماوە دۆلار زۆر دوور و درێژە بەس بڵێ وەرەقەی سەر تێگەنیەوە تێگەن فێربوون خۆ ئێستا فێربوون بۆ پارە چاک زوو فێرەبن مشکیلە نییە کورد لە هەمووانێ مەسەلەی پارە ڕێک ئەزانی وەکو مقناتیس وایە ڕاتانە کێشێک سە فێرە بن هەر شتێک عیلاقەی بە پارەوە بوو فێرە بن شتێکی کەش شتێکی کەش کاکە کوردۆ شعر زۆر زۆرە زۆر زۆر پەلە مەکەن ئێوە نابێ هەر لەسەر ڕیتمی شعر بڕۆن هەموو جارێ لەسەر ڕیتمی شعر بڕۆن دوایی بێزارە بن لە شعر هیلاکە بن لە شعر شعر ئەزانی چی کاتی هەیە کات ئەوەتانێ من سێ کتێب ئەوەتانێ سێ کتێبم ئالیانەیە فڕێەوە هەمووی شعرە باوەڕتان هەبێ چۆتان بۆی گەرمەوە ئاوا یەک دەنێکیش خوا وەکیل نییە یەک دەنێک هینی نییە هەمووشی پارەی کردوێتەوە بەڵام نابێ هەموو چوار سەعات لەسەر شعر شعر گۆرانی شعر ئەمە نابێ سیاست هەموو جارێ هەموو جار هەموو شتێ تامی خۆی هەیە بە پلیکانە پلیکانە سەرەکەوی تا ئێوە تا ئێوە گوێگرن و دوای ئەوەی جیفانیشتان پڕ بێ جا دوای وای لێ یەکەم نییە با پێتان بڵێم ژوورێکەکەمەوە با پێتان بڵێم بە کۆ دێتە ژوورەوە یەیت لەوێ دانیشیت و عشتانە کولی ژوورێک کە هاتیتە ژوورەوە سەعاتیشی دوو یۆرۆ بەی کاک خۆ بە بەلاش نییە تۆ بێتە ژوورەوە بڕۆیتە دەرەوە کاک سەربەخۆی بیکتەوێ سەربەخۆی تۆیت سەربەخۆی یەک بیکتەوێ کاک سامان احتیاطیە احتیادیە بڕوا بکە سامێکم هەیە لەوانەیە چێژ نیەتی چێ توانی حەزی کرد بڕاتەوە بە کوردستان وانە چوار دەفتەر و نیوم بەرێ کاکە وەرە شوقەیەکەی بەمێ کاکە چوار دەفتەر و نیو وەرە شوقەیەک وەرگرە کاکە لای منەوە شوقەیەک دێمێ کاکە گیان تیا بژیت و و دوای ئەوە بەڵام مانگانە ژەبێ بیت لەسەر حکومت حکومەتی هەرێمی ژەبێ نۆ وەرەقە با مانگانە تۆ بێ پارە بیتەوە بە حکومت ساڵی هەش وەرەقە لێ سەرێ حکومت تۆ پێشەکیەکەی ئەو نای چی دەوێ کاک ساو کاک ئێوە بەین بانی لەرانەیە بڵێن وەڵی کاک ئەم زەلامە مبالغاکە یان زەلامێکە وایەتە ناومانەوە قسەمان بۆکە شت زۆرە شت زۆر زۆرە شت زۆر زۆرە هەموو شتێکتان بۆ کەم کاکە نەخۆش بڕوا بکەم من هەمووی سا پار پار یەکێک بوو لەران نەخۆش بوو یەک وەرەقەم وایە وتم بڕۆ بیبە بۆ لای بەرزانی ئەحمە کوردە یەکسەر بردی بۆ تاران عیلاجی کردین دایشی هاتەوە زەلامە یەکەم ئەندام بۆ چاکم کردۆتەوە کاکە ناردوم وتومە بڕۆ قاچی سەناعی بۆ بکەن وەرەقەم بۆ کردەوە دارایی نەبوو ئەڵغام تیا تەقیوەتەوە ناردومە یەکسە وتومە بینێرم بۆ ئەردەن یەکسە ناردویان شت نییە دەکرێت هەموو شتێک دەکرێت بەس زمانتان باش بێت ئاقڵ بن بڕێگای ڕۆن قسەی خراپ مەکەن بە ڕێک بڕێک و پێک بن لە بازارە ئەڕۆن پێ مەکەن بە خەڵک بە ڕێک ئەڕۆن ڕێک یەنەوە بۆ ماڵەکەی خۆتان دوای ئەوە شتێ بکڕن کە شتەکە نییە بیهێنێت بیهێنێت خواردنی پیس مەخۆن چەوری مەخۆن خراپە خوێ بەکار مێنن خوێ سەڕەتانی سپیە مەیخۆن بەکەڵک نایە خوێی تێ مەکەن شت بە خەیارەوە خوێ مەخۆن کاکە ئەمانە بکەن لەبەرئەوەی نییە تۆزێ ڕێک و پێک بن دەموچاوتان بشۆن بەیانیان شەوان دەمودانتان بشۆن دوو جار سێ جار بیشۆن دەمودان فڵچەکانتان زوو زوو بگۆڕن با بۆنی دەمتان نەیە تاکیلەتان فەحس کەن زوو زوو پوکتان پوکتان بزان پوکی التهاباتی نەکردوە بۆنی یەت لەگەڵ یەکێکا قساکەی هاوار مەکە هەنگاوێ وەرە دواوە قسەی لەگەڵاکە تۆزێ مەزبوت بون پێڵاو لەگەڵ هینا لە پێ ناکرێ لەگەڵ بازارا ئەڕۆی سنگ دەرمەپەڕێنە. تۆزێ قات دەستی بێنەرەوە ناو خۆتا فێر مەبە دایم تەزبیح بە دەستمانەوە مەگرن لەم ئەوروپایە عەیبە تەزبیح چۆن ئەگیرێ بە دەستانەوە دەست مەیەن لە پێشتانەوە لە بەینی هەردوو قاچتان دەست مەیەن لەو شوێنە عەیبە حەیامان بان ئافرەتێکتان بینی مەچنە کۆڵیەوە تۆزێ ڕێک و پێک بن چاوتان ئەونە سەری ئەملاولا مەکەن خۆتان بە قۆز دانێن سەیری خەڵک ئەونە مەکەن حەیا و ناموسمان مەبەن بۆ ئەچیتە هەر مەجلیسێکەوە ئەڵێن کورد کاکە ئەوەتانێ ئەتسێ مەکەن ئەوە شتی وا مەکەن عەیبە تۆزێ ڕێک و پێک بن لەگەڵ خەڵکا قسەتان کرد بە ڕێک و پێکی قسەی لەگەڵا کەن دەس و پرتان دایمە لێن کرێمی لێن کرێم با دەستان نەئاوسێ تەڵقەی کردبێت گەیکەن بە یەکێکا وەکوو شوژن بچێ بە دەستیا جوان کرێمی لێن هەموو جارێک کە ئەیشۆ نینۆکتان کردبێت نینۆکتان جوان بکەن پاک و تەمیز بن تۆزێ ئەونە کە تیشێتیشتان لەبەر کرد پژمرتان نی نەهات بێت تووشی گوێچکەتان تووشی نییە ناو گوێچکەتان سەیری کەن ناو لوتان ئەوانە هەمووی بە مقەس بکەن جوان نوکتان نەبڕن بە مقەسەکە حیابان وەرن پێ بە قەڵبە کە سمێڵیشتانە تاشن جاری وایە لە ناوەڕاستەکەی شتێکی پیوامێنێ جوان سەیری کەن لێو بێنە دەرەوە جوان لێ یە گوێزانەکە جوان لێ نایەن لە سەرەکەی پێوەیەتی موتان پێ موی پێوەیە کوردم بینیوە بۆ شێوەیە جوان لێی کەنەوە جوان جوان پاکی کەنەوە زان ناوەکەی لا ئەم لاولاکانی هەمووی پێوەیەتی تۆزێ محتەرەم بن لەگەڵ خەڵکە ئاوا نابێ هەر شپرزە قسە بکەن ئەڵێت دەماچەی پێنجەی تەقێنن زۆک زۆک گوێ بگرە دوای وەڵام بەرەوە پەلە مەکە دوای پەلە بکە تێگەی ئەمانە بکەن هەموو شتێکتان تووشە بێ کاکە شعرتان پێڵێ شعرتان بۆ خوێنمەوە هۆنراوە گۆرانی بارەزوی خۆتان لێرە ژوورەکەەوە ئەو هەموو خەڵکە باشەی لێ قسەتان بۆکە ئەبێ ئاوا بن بەڵام ئێوە هەر بڵن کاکە ئێمە شا بە سەپا نازانین و واکەین واکەین ئەمە ناکرێ بابە دوایی نییە ڕێک بە موکێشێ نییە پژمە لەگرم و نییە هەڵتە ئێمە ناو بەحرێکەوە هەڵتە ئێمە بەردەمی قیتارێکەوە هەخوێنەکە شوێ نەگاتەوە دەستی ساحێبێ ئاوا نییە لە ڕێی سەفاەتێکەوە نییە و گرم و هەڵتە ئێمە وەلای مالیکی مەلیکی و گرێت و ڕێک شش حەوت ساڵ نییە لە قەڵەم تیاڵە کاکەمە ئیسلامیە هەر بە سونیش لە قەڵەم تەیە هەر نازانی لە کوێشی ئەبێ ئاوا بن بابە ئەبێ ئاوا ڕێک و پێک و محتەرەم بن نابێ بیگەن بەهین دڵە بچووکەکان زۆر زۆرن لە ناخەوە هەردێن و دەڕۆن کامەرانە بێژیانە سەروەت و سامانی هەروامانە سەردار مشتەری و نییە ها فەرموو دەی میرکتەوێ دوایە قسەکانێک بکە بزانم ئەڵێ چی. باشە دەستی خۆش بێ دیارە.